خۆشەویستان و ئازیزان، گوێگرانی بەڕێز، بۆ ئیمشەو ڕادیارە ئاهەنگێک ساز دەکەین بۆ کاکە سورە یاخی و بۆ کاکە حەمە ورمەزیار، هیوادارم بەدڵیان بێ و ئەو سیدیە لایان بمێنێ و پەسندی بکەن و لە بەرواری 25 ی دووی 2019 ئەو ئاهەنگە ساز کراوە بە سەرپەرشتی کاکە زریان سەیداوە و خۆشەویستی هەمووان مەمۆی ڕاستەقینە مەمۆ سەیداوە. و پێشکەش بە بەخەی جەوهەری خۆشەویست دەکەین کاکە بە خۆشەویستی هەمووان و کاکە سەرەد ناتۆ کاکە سەنعان سەیداوە و کاکە سێبویر و سەیتاقانی و و پێشکەش بە کاکە ڕەوەندی تارمەیی و زۆر سپاسی ئیستۆدیۆی کاکە زانیاری کوردیی دەکەین هەستاوە بە تەسویرکردنی بە عەسف و دەست و پەنجە جوانەکانی کاکە زانیاری بەڕێز سوپاسی دەکەین. وێنەگری بەناوبانگی شاری هەولێر، خۆشەویست و هەموو هونەرمەندان و هەنجوینە شیرینەکەی شاری هەولێر کاکە هەڵمەت مەتک، هونەرمەندی بەتوانا، هونەرمەندی خۆشەویست کە ساڵانێکە لەگە تاها عازی کە کاک سەدا وەک برا گەورەیەکە کاکە سەدا کەرکوکی برا بچوکتان سەبا عازی لە خزمەتاندایە. با بفەرموو فەرموو کاک سەردار. هەی چی بکەم لە دەستی گەردوون هونەر تامی نەماوە هەر منداڵێ دەیبینی لاقی قەی لە دەست ناوە دەڵێ من هونەرمەندم مامۆستای بەندم ناوە. هەی گوێ بگرە لە دەنگ و سەدای دایکی هونەری گاوە دەڵێ ئەمن ئوستادم زۆر کەسم دەرس داوە ئەی هاوار ئەلەو خەڵکە خۆ چاو ڕووی نەماوە لە ئێران ڕاهاتووە لەسەر دزی دەرکراوە هاتۆتە خاکی ئێمە لێرە ڕێزی لێ گیراوە بەڵام بە قەد وای سەگێک وەفای بۆمان نەماوە ئەو سەگای وەفای نەبێ لە ماڵی خۆی تۆراوە ئەوە سەردار کەرکوکی ئەو جارەش وا گەڕاوە لە ڕۆژان سەفەرم کرد چەند خەڵکی بەزمیان ناوە. ئەی دە ڕۆژان سەفەرم کرد چەند قەڵچ بەزمیان ناوە بە فرسەتیان زانیوە کە سەریان دەرهێناوە دیسان ترس وا دەوگرێ ئەوا سەردار گەڕاوە ئەوا سەردار گەڕاوە. هەی دەنگمان دێ و دەنگ هەڵدێنین وەک بازی دەچریکێنین دەنگمان دێ و دەنگ هەڵدێنین وەک بازی دەچریکێنین کەوی سەر شاخەکانم بولبولی نێو باغانم وەک شاعیر نالی دەڵێ سرنجدە شعرەکانم وەک عەلی مەردان دەڵێ پەپوولەی نێو ماڵانم وەک حەسەن زیرەک دەڵێ قومری دەنگ خۆشەکانم وەک ڕەسوڵ نادری دەڵێ ئوستازی نوکتەکانم وەک عارەب عوسمان دەڵێ عاشق زۆر بە عەیرانم وەک جەلال سەعید دەیگوت ئوستازی مقاماتانم وەک فەرهاد زیرەک دەڵێ خۆشە هەستانەکانم وەک ڕۆستەم سابیر دەیگوت خەم بوو گۆرانیەکانم ئەردەلان بەکر دەیگوت زۆر نامراد بووم لە ژیانم وەک زیاد ئەسعەد دەیگوت ئوستازی مقاماتانم وەک تاها عازی دەیگوت زۆر ڕۆیشتم لە ژیانم وەک سەردار کەرکوکی دەڵێ ئوستازی بەندەکانم وەک خدر خۆشناو دەڵێ بۆوی دەڵێم چاوانم هەڵمەت منت خۆش بێ وەکو کەو بۆی دەخوێنم بۆ حەمە مزیاری هەرگز بی بردێنم ئەو بەندەی بۆ پێک دێنم سورێ یاخی خۆش بێ خۆمی لەبەر دەمرێنم خۆمی لەبەر دەمرێنم بژی زریان سەیداوە ئەو بەندەی بۆ پێک دێنم چاومانە مەمۆ سەیداوە نەمریش نێشی بۆ دێنم. بژی واللە سەڵا بێ حەلە بێ حەل. ئەی بەندە سەردار کەرکوکی. ئەوە هاتمەوە مەیدان، خوڵقی هونەرم نەماوە لەبەر هەندێ هونەرمەندان، لاقیتەی گرتۆتە دەست دەڵێ بۆم وەرنە مەیدان. دەڵێ هەمووتان وەرن تێکڕا گەورە و گچکەتان، وا دیارە کە نازانی بۆ هەڵاتی لە ئێران، تۆزێ ڕوومان پێداوە وا ماڵە خۆت کرد وێران، نابوو لێرە قبوڵ کەین، نابوو لێرە قبوڵ کەین، ڕێوی ناژی لای شێران، ڕێوی ناژێ لای شێران، پاڵ دەوە لە زیندانیە هەر وەکوو هیچ و دێران، پاڵ دەوە لە زیندانیە هەر وەکوو هیچ و دێران. کاک سەردار. ئەی هەولێرمان چەندە جوانە پایتەختی کوردستانە، هەولێرمان چەندە جوانە پایتەختی کوردستانە، چواردەورەی شێستی بکە هەموو گوڵ و ڕەیحانە، هەولێرم زۆر پێ خۆشە جێگا جێگای مەردانە، ئەوە سەبا عازیە چۆن خەڵکی سەیتاقانە، لەوێ لە دایک بووە نە درۆیە نە بوختانە، شایەد کاکە سەردار ئەو هونەرمەندە جەوانە، سەرحەدی تۆ خۆش بێ بۆی دەڵێم بەو چاوانە، یادی کاکە سەنعانە کوڕی شێرە مەردانە، سێبوری سەیتاقان بۆی دەڵێم بەو چاوانە، زریان کوردە ژیان لێیدا توخوا کەی بەو پەنجانە، کاک ڕەوەندم خۆش دەوێ بەقەد ئەو برایانە، بە خەیجەوەری خۆش بێ دانیشتوە و قارەمانە، بۆ مەمۆی سەیداوە چۆن پیاوی نێو پیاوانە، لە ناو بازاڕ دەیبینم گەنجە لە نێو گەنجانە، بژی زریان سەیداوە خەمخۆری هەموومانە، کاک سەردارم خۆش دەوێ بەقەد ئەو برایانە، دەرسی سەباحی داوە لە ناو ئەو سەیتاقانە. چاومانە سەباح عازیز. ئەی دەڵێن ئاوات بۆکانی تەقەی کردووە لە دوو کەس، دیارە کە بۆ مەرگی خۆی لێی داوە زەنگ و جەڕس، کوا لە کوێن ئەو کەسانەی لە دوات بوون وەکوو حەرەس؟ ئەرێ ئەوەندە پەمپیان دەدای تا خۆت خستە نێو قەفەس، ژیانت لە خۆ شێوان لە خۆت تێکدا هەی تەرەس، لێرەوە من پێت دەڵێم ئیتر بڕایەوە و بەس. هەی قسەت بەم و بەو دەگوت هەروا بۆ هەوا و هەوەس، ئێستاکەش لە تاریکی کەتیە زیندان بە بێکەس، لەوێ لە تەنهاییدا وا بە حاڵ دەدەی نەفەس، ئیتر بۆ خۆت ببە پیاو کەس نابتە فریا دەرەس، ئەگەر هونەرمەند هەبێ سەباح حاجیە وەی بەس، هەر سەباح حاجیە و بەس. خانم خارە سەردار. ئەی هاتووە لە لای ئەولایە بەو دەردەی لە دڵمدایە، هاتووە لە لای ئەولایە بەو دەردەی لە دڵمدایە، ئەو کچە کچە ئاغایە بۆ سوورە یاخییە پێ چۆنە ئەوە وایە، ئەو گەعدەی ئی سوورەیە شانی وە شانماندایە، حەمە ئۆمەزیاری پێ چۆنە ئەوە وایە، لە تەنیشت کاک سەردارن ئەو هونەرمەندە ئاغایە، خوایە ژیان تەمەن درێژ بێ هەتا قەلبەندی مایە، هەڵمەت مەنتک دەدوێنم سەباح عازی هینایە، 25 ی دووە ئەو گەعدە ساز کرایە، 2019 لێرە ئیمزا کرایە، لە ئیستدیۆی کاک زانیار لێرە دەستور درایە، بۆ کاک مەمۆی سەیداوە بە دوور بێ لە بەڵایە، کاک زریانی دەدوێنم کاکە مەمۆ ئاغایە، بەختیارم زۆر خۆش دەوێ لە گشتی زۆر ئازایە، ئەگەر دەچێ بۆ شەڕێ کەسی دەرەقەت نایە، کاک ڕەوەندم خۆش دەوێ بە برا گەورەم دانایە، جێ ڕەوەندی لێ نەبێ دایم وەک بیاوان وایە، وەکو بیابان وایە. ئەی لە داخی هونەرمەندان نازانم ڕوو لە کوێ کەم، بیدەرە دەستم بم دەرێ لاقیتەکەم، وا کەللەم گەرم بووە خەریکە بەندان جووت کەم، یادی هەڵمەت مەنتکە ئەو سڵاوەی لێ دەکەم، یەکەمین مسەوەڕە لەو بەندەی درۆ ناکەم، لەگەڵ سەباح حاجیە زانا. شانازی و پێشکەش دەکەم، وەعدی پیاوانم داوە سەت قەعدەی لەگەڵ بکەم، لەو شارەی ئیعتراف کەم من بە سەباحی دەکەم. لە بۆ کاکە مەمۆیە، لە بۆ کاکە مەمۆیە، گوێت لە من بێ براکەم، هەزار هونەرمەند با بێ حیساب بۆ هیچ کەس ناکەم، بەس هەولێری لێ دەرچێ من خزمەتکاریان دەکەم، دەلێی دەو چاکی لێدا لە جێی کەس و کارەکەم، لەگەڵ عەسپی زانیارە خەریکە بەندان جووت کەم، خەریکە بەندان جووت کەم، سەباح گیان چاکی بڵێ سوێن بە گۆڕی مردووەکەم، لەبەر خاتری چاوی تۆ ئەمن بەندان جووت دەکەم، دووبارە غەڵەت ناکەم، ئەو شارەی قەت چۆڵ ناکەم، ئەو شارەی قەت چۆڵ ناکەم، ئەژدیهای ئێرانیش بێ وەڵڵا تەنازول ناکەم، ئەمن تەنازول ناکەم. کاک سەدام. هەی عەنتیکەیە و مەنتیکە، ئەی لەو قەدە باریکە، ئەی عەنتیکەیە و مەنتیکە، ئەی مەنتیکە، ئەی مەنتیکە، ئەی لەو قەدە باریکە، زریان دە دەورت گەڕێم، زانیار دە دەورت گەڕێم، ئەوڕۆ چ عەسفێک دەکا، سڵاو لە هەڵمەت مەنتک، ئەو شەو چ دکرێ دەکا، مەوسوورە یاخییە، بەندە گلەیی لێ دەکا، حەمە ئۆرمەزیار خۆش بێ، ئەو بەندەم ژێرت دەکا، زریانی سەیداوە لەگەر گوللەی شەڕەکە، بۆ مەمۆی سەیداوە هەر یەکە ڕەوان دەکا، سڵاو لە کاک خەیبێ، سڵاو لە کاک بەخەیبێ، خودایە پێم زەڕەتی کە، پایەدار بێ و نەناڵێ، خودایە پێم زەڕەتی کە، بژی سەردار کەرکووکی، کەمێک گوێتم بۆ شل کە، ئەوشەو قسە بەمنیش بڵێی، سەبا قەت درۆیێ ناکا، چونکە تۆم زۆر خۆش دەوێ، سەبا قەت درۆیێ ناکا، سوێندم بەو سەیدەی مەکە، ئەوشەو سەبا عەزی وەڵڵا دەستت ماچ دەکا. قوربانم سەبا. ئای چ بکەم چم لێ قەوماوە. گەرما لە سەرمی داوە دەلێی دەو چاکی لێدا ئەو بەندانەم ڕۆناوە نەڵێ سەردار کەرکوکی بیر بۆ کەڵکی نەماوە وەڵڵا لە جاران زیاتر ئێستاکەش بەندم باوە سەباح حاجیم خۆش دەوێ من بەقەد ئەو دوو چاوە یادی هەڵمەت مەنتک دەبزانە چیم لێناوە یادی هەڵمەت مەنتک دەبزانە چیم داناوە زوومی کامیرەکەی ئەو وەک کەناڵی ڕووداوە لێرە وەستاو دەنێرم کاکە بەختیار خۆش بێ بەرامبەرم داماوە گلیێنەی چاوی سەردار بژی زریان سەیداوە لە بۆ سورەی دەڵێم ئەو بەندانەم ڕۆناوە مەمۆم لە بیر ناچێ بەوەی کەم بە حەواوە لەبەر کاک سەباحە زەوقی گوتنێم مەستاوە زەوقی گوتنێم مەستاوە. ئای بەلەنجە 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 ڕۆی لێ دەکا، ئای بەلەنجە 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 ڕۆی لێ دەکا، بە قوربانی تۆی دەکەم ڕەزای ئەو ژن و نەغادە، ئای بە قوربانی تۆی دەکەم ڕەزای ئەو ژن و نەغادە، ئەو شەو سەردار کەرکوکی خۆش بێ هەمرم نەقنجە، ئەو شەو کە سەبە عازی بۆی هەڵدەگرێ دەمانچە. ئەی چۆنی دەڵێی وای دێنم فەقەت دڵت ناشکێنم چۆنی دەڵێی وای دێنم فەقەت دڵت ناشکێنم مەمنونی ئەو خوایەمە ئەو بەندانە پێک دێنم لە بۆ حەمەی ئۆرمزیار زۆر زۆری بەخێر دێنم گوێت لە من بێ سەباح گیان ئەو بەندەی بۆ دەخوێنم ئەوەی زەمی هەولێر کا کورە چاوی بابی دەردێنم چاوی بابی دەرێنم. هەر وەچنە ڕێیا لەولاوە دوورم لێ ڕاوەستاوە هەر دەڵێی غوڕەی لۆکەی بە نازدڵی پێچاوە هەر دەڵێی غوڕەی لۆکەی بە نازدڵی پێچاوە دوورە یاخی دەدوێنم بۆی دەڵێم بەو دوو چاوە حەمە ئۆزمەندە خۆش بێ لێی دەکەم ئەو سڵاوە. بۆ مەمۆ سەیداوە خۆت بێ زریان سەیداوە کاکە بە خەم خۆش دەوێ بە قەدێ بابی خۆت گاوە ڕەوەنداری من خۆش بێ لێی دەکەمەو سڵاوە کاک سەرەدم خۆش دەوێ بە برا گەورەم دەناوە ئەوە سورە یاخیە بۆی دەڵێم بەو دو چاوە پایەدار بێ کاک حەمە بۆ برا گەورەم دەناوە سەرکەوتوو بێ نەناڵێتە قەلبەندی ماوە لە خزمەت کاک هەڵمەتم ئەو هونەرمەندە لاوە بردە بۆ سەبعاتی کورە بە سەردار دەڵێم پیاوە. ئەی ماڵە بابم توبایە پانیەی دەڵێی کەلایە خەریک دەبم بۆشێ دەبم بەو سەدرەی لە دنیایە یادی سەباح حاجیە بۆ من وەک قەڵەوایە ئەوەی جنێوان دەدا ڕەبی کۆرایی دایە ناوی فاخیر هەریری ناوی دێنم لەولایە ئەوەی جنێوی پێ دەدا هیچ شەرەفی نەمایە چونکە فاخیر برامای پێی دەڵێم مامۆستایە لە بۆ مەمۆ سەیداوەی بۆ من پشت و پەنایە بۆ من هەر وەک قەڵایە. ئەرێ یادەوەی دەردم لەیلایە گوارێزێ لە جوێدایە سوورە یاخی دەدوێنم مایمە وەکوو شێر وایە کاکە حەمەی ئۆرمەسیار بە دوور بێ لە بەڵایە کاک ڕەوەند تارمەی بۆ وینا چێ بەزایە سەرهەتا تۆ دەدوێنم بۆ وینا چێ بەزایە کاکە سەرهەنگ دەدوێنم خۆشەویستی سەبایە سێبورسەی تاقە مەردە بە دوور بێ لە بەڵایە هەرچەند بەخەی دەبینم ئەوڕۆ هیچ دەنگی نایە پڕ بە دەندەی خوبێنم پارێ وەکوو شوبایە کۆکەک زریان سەیداوە بە دوور بێ لە بەڵایە بەخە گەر تۆش نەینێری ئێمە چاکمان بۆ نایە. هەی بۆ سەرجەم هونەرمەندان ئەوانەی لە ئێرانن بۆ سەرجەم هونەرمەندان ئەوانەی لە ئێرانن ئەوانەی زۆر زیرەکن ئەوانەی زۆر دەزانن لە دوور قسەی وەی مەکەن گەر لە خاکی خۆتانن وەرە ڕوو بە ڕوو قسە بکەن ئەگەر پیاوی مەیدانن ناوی کەستان ناهێنم کوا بۆ وا شایانن بەس بە دوای دوو بەرگی بەس بە دوای دوو بەرگین دوورن دەڵێ شەیتانن هونەرمەندانی باشوور ئەوانە گەورەی بەندانن منداڵی ناو لانکانن زیاتر لەنگۆ دەزانن منداڵی ناو لانکانمان زیاتر لێوە دەزانن زیاتر لەنگۆی دەزانن. ئەی بۆ برینانم دەرمانی سادە یاخود کەمانی تەسویر کاڵم مەڵبەندت تا ئەوەندەی دەتوانی ئەوە سوورە یاخیە شانی وەشانم مانی هەما هۆرمەز یان مەردە مەردە لە شێرەکانی بژی زریان سەیداوە چاومانە کاک زریان پێیەڵ دەڵێم گۆرانی بژی مەمۆی سەیداوە کێ دەڵێ تۆ ئەغانی قەولی شتێکی پێم داوە بە دەستووری ئێرانی حەتمەن سبەی بۆم دێنێ بە ئیمانی ڕەبانی بژی کاک سوورە یاخی گوێ شعر و گۆرانی سەردار کەرکووکی دەیڵێ ئوستازی ئوستازانی ئەوە پتر چەند ساڵە ئەگەر دەیڵێ گۆرانی هەزار بەندی دوێنێ دانا یەک لە یەکتر خۆشترە و ئەگەر بیڵێ گۆرانی لە خزمەتی ڕەواندم گوێ بدە شعر و گۆرانی چاومانە خاڵە بەخە ئەوە دەبێ گۆرانییە. هەی شەڕی بەران و شەکە چەتی و پەلام لێ مەکە لە بۆ مەمەی سەیداوەی لە بۆ مەمۆی سەیداوە هەندێ جۆتم بۆ شلکە ئەوەی نەهاتە گەعدەت خودا چاوی کۆر بکە وا دیارە دەگای لێدای وەڵڵا بێ منەتیکە دەبێ دەستت.